شێوەی هەفتەی یەکەم لەم دوو ڕۆژەی ڕابردوودا ئەندامە کوردەکان ئەنجامی باشیان بەدەستێنە. پاشەوەی ئاسۆ عادل و کەمال قادر و بەشار مستەفا متمانی سەرۆکایەتی یەکێتی ناوەندی تێنسی سەرزەوی و یاریە سیانەکان و بۆکسێنی عێراقیان پێبەخشرا. پێدەچێت ئەندامێکی کورد پۆستی سەرۆکی یەکێتی پایسکل سواری پێببڕێت. لە پەیوەندیەکی تەلەفۆنیدا حەربی خالید ئەندامی یەکێتی ناوەندی پایسکل سواری عێراق ڕایگەیاند سامان ڕەحمان و مەحموود عەزیز و حەربی خالید سێ ئەندامی کورد بە ئەندامی یەکێتیەکە هەڵ بژێردران و جەختی کردەوە لەسەرەوەی مەحموود عەزیز جێگری یانەی هەولێر پاڵیۆراوە بۆ پۆستی سەرۆکایەتی یەکێتی ناوەندی پایسکل سواری عێراق. دیارە ئەمڕۆ بۆجارێکی تر هەڵبژاردنی یەکێتی پایسکل سواری عێراق لە شاری بەغدا ئەنجام درا لە کۆی 47 نوێنەر کە نوێنەرایەتی یانەکانی هەرێمی کوردستان و نوێنەرایەتی یانەکانی ناوەڕاست و سواری عێراقیانە کرد. تیایدا 15 کەس خۆی کاندید کردبوو بۆ دەرچوون و ئەندامبوون بە یەکێتی پایسکل سواری عێراق. لەناویاندا 4 کورد خۆی تەشریح کردبوو و سیانی بە زۆرینەی دەنگەکان دەرچوونەوە. بەداخەوە هەواڵێکمان بە ناوی کاگوشار کە خەڵکی شاری دهۆک بوو بە یەک دەنگ دەرنەچوو. ئەویش ئینشاءڵڵا ئەمەل هەیە کە ئەویش سەربخرێت لایەندە هیچی نزیکدایە. بێگومان ململانەیەکی زۆر بە قوت هەبوو لە نێوان ئەندامەکاندایە دەنگەکان نزیک بوون دەیەکترێەوە. بەڵام خۆشبەختانە ئەو پرۆسەیە جارێکی تر بە کۆتا هات و ئێمەیش من و کارسامان لە شاری کەسوس و حاجی مەحموود لە شاری هەولێر بە ئەندامێکی ئەو یەکێتیە دەرچووینەوە. دیارە بۆ دابەشکردنی پۆستەکان لەناو ئەو یەکێتیە وەمان بە باشزانی کە ئەم پرۆسەیە بۆ هەفتە دوا بخەین لەبەر ئەوەی ململانەی سەرۆک هەبوو نێوان دوو ئەو کاندیدایە یەکیشیان کوردە حاجی مەحموود لە شاری هەولێر ئەوەی دیکەشیان سەرۆکی پێشووی یەکێتی پایسکل سواری عێراق کاز منزر نەجمەدین واعظ کە هیچ جارێ خۆی هەڵبژێرێتەوە. بەڵام ئێمە هەستمانەکرد کە کێشەیەک دروستە بوو لە نێوان ئەندامەکانە بۆ ئێبرێلماندا هەفتەیەک ئەو پرۆسەیە دوا بخەین و پێشم وایە براوە سرەچی نوێنەری کورد دەبێت ئینشاءڵڵا جارێکی تر ئەو دەستەگەشتیەی کە دەنگی بەو نوێنەرانەدا بە هیوام ئەو نێنەرانەتوانن نێنەرایەتی یانەکان و نێنەرایەتی لەخی یەکێتیەکانی هەرێمی کوردستان بەباشی بکەن بۆی یاری پایسکل سواری پەرەیەکی باشی سەندووە لە هەر چوار پارێزگاکەی هەرێمی کوردستان کەرکووک و سلێمانی و هەولێر و دهۆک. ئەویش دڵخۆشکەری ئەوەیە کە ئەم یاریە لەم سنوورا گەشەیەکی باش و خەڵکێکی زۆر ممارەسەی یاریەک هاتیان بۆیە پێویستیان بۆیە کە خزمەتی باشتر و چاکتر بکرێت. پێدەچێت یانەی گەڵاتە سەرای تورکی لە خولیانە پاڵانەکانی ئەوروپا هانا بەرێت بۆ علی عەدنان بەرگریکاری نێودەوڵەتی لەمبارەوە.